بەیانی باش گەورەم. مدیر بێ بخۆ. یەک دەقە. گەورەم مراجعەک هاتووە ئەڵێ مدیر نەبینم خۆم ئەکوژم چی بکەین؟ باشە باشە گەورەم باشە باشە بەسەر چاو دەی خواحافز. کوتی چی؟ ئەوە حەل بوو دە فەرموو با بچینە لای مدیر. ئا. برا من برادەرمە. فەرموو فەرموو بڕۆ تۆ ئەخ تۆ دە تۆ بڕۆ. دە فەرموو. با با قوبرەی ڕووکاری نایە دە فەرموو. بڕۆ بڕۆ. سلام علیکم. علیکم السلام. سەرچاوم بەخێر بێ کاک عومەر. سلام گیان دەستت ماچ. گەورەم ئەم کەسە بوو ئەویست خۆی بکوژێ. زۆر باشە بەخێر بێی. دەستت ماچەکەم سوپاس. کاکە بۆ خەریکە خۆت ئەکوژی تۆ؟ ئەی کە یەکێ پارەی پێ نەبێ توخوا بۆ مردن باش نیە؟ ئەی بۆ خۆت نەکوشت؟ ها؟ یاخۆ کەس دەستی نەگرتبوویت؟ ئاخ وتم ئەسێ خۆم بکوژم لەبەردەمی کۆمپانیاکەتانا هەمووتان سەجن کرێن دوای مەسولیاتە تۆ حەزەکەی با واز لەو مەوزوعی خۆکوشتنە بێنین بێینە سەر لوبی مەوزوعەکە. من ناخۆم. ئەی پارەم بێنە. فەرموو کاکە ئاو بخۆ. پارەم بێنە. کاکە لێرە ئاو بە بەلاشە؟ ناخۆم. عەهدم کردووە ئاو نەچێتە سەر دەمم. وەڵایی هاتووم ئیتر هاوکاریەکم بکەن بەخوا یەک دینارم پێ نییە. شەش حەوت سەر خێزانم یەک کۆش خێزانم هەیە. هاوکاری وەکو چی کاکە؟ وەڵایی شتێ پارەم بەنێ مانگانە و بەخوا وەڵایی شتێکتان بۆ بگێڕمەوە لەوانەیە دەست کەن بە گریان ئا ئێستا تاسە قوڕێ بپێون. تەسەورەکەن دوو مانگە دوو دانە مانگە خوا ئاگای لێیە من ماسی مەزگوم نەهاتۆتە سەر دەمم. چەند؟ دوو مانگ بەخوا دوو مانگ. دوو مانگ؟ ئا. گەورە من سێ مانگە نەمخواردووە. من شەش مانگە دوو جار ماسیم خواردووە. کاکە ماسی کەی گرنگە باوکم؟ ئەزانی چۆن ئێوە حەزتان لێی نییە ئەوەیە مەسەلەکە. بۆ کاکە نەفسمان نییە؟ نا بەخوا من لە بەحرەکەش هەبینم و چڕکەم پێ. بەرحاڵ ئیستا وەختی ئەو مقۆ مقۆیە نییە کاکە فەرموو دەی جەنابت چ ئیشێک ئەزانی؟ وەڵاهی وتم هەر جا من وەڵا ئیش زۆر ئەزانم. وەکو چی؟ مەخسە ئەتوانم مەخسە بڕۆم بە پیاسە ئەتوانم نان بخۆم بەخوا سێ گیپەو بۆ خۆم ناڵێم ئاخ ئەچم بۆ ماڵی خەزورم ئیشەکەم ئا. ئیشی باش ئەزانی. وەڵا ئەزانم. شەوانیش بە ساحە دەخەوی. وەڵا باشە خەوم. ئەی لەخوا بەزیابێ. خۆش بی یاخوا. ئا تۆ چ کارەی؟ وەڵاهی من سوکە خانەنشینێکم هەیە و دوو عانی تیا وەرەگم بەخوا ئیتر ئاواهیە. خانەنشینی هی چی؟ وەڵاهی چی پێ بڵێم بەخوا خۆشم نازانم بەس وتیان ئەوە بۆمان کردووی بڕۆ وەریگرە. ئاخر چۆن نازانی ئەی تۆ خانەنشینێکت هەیە نازانی لە کوێ بۆ کراوە پێشتر لە کوێ ئیشت ئەکرد؟ وەڵاهی پێشتر لە ماڵە مەسولێک بووم ئێ. مانگانەیەکی زۆر باشیامێ هاوکاریە کردم و. ئەی چ ئیشێکت ئەکرد لە بری ئەوە؟ وەڵاهی ئیش نەبوو بەڵام نوکتەم بۆ گێڕانەوە ئەوانیش پێ ئەکەنین ئەمە نایان پێ خۆش بوو. چی؟ نوکتە. نوکتە؟ بەڵێ.